بەداخەوە ئەوڕۆ لە سۆران لە حاڵەتێکی زۆر نادردا چونکە مە لە سۆران شانازیمان بەوە کرد کە ڕێژەی دزی بە ساڵ ناگەیشتە دە حاڵەت کە هەمویان کەشف بوون بەڵام ئەوەی ئەوڕۆ کراوە لە سۆران لە خلالی تەوەقعەکەین شەوی پێشتری شەوی پێنجشەم لەسەر جومعە بووە و زیاتر لە ماوەیەکی دە ڕۆژ زیاتر پێوە بووینە ئەو خەڵکانی کە دزەکەیان کردیە بەپێی ئەو وەسایلانەی کە بەجیان هێشتە و بە تۆنێلی مەزرای ناو سنتەری شاری بهاتوونە ماوەیەکی زۆریشیان لێ کردووە دەیان فەردە خۆڵیان خرکۆ کردوتەوە ماتۆری کارەبایان پێ بووە وەسائیلی ئیشکردن و هەڵکەندنیان بە کاملی پێ بووە ئەمە تەسەوڕەکەم زیاتر لە 500 مەتر بەلانی کەم تۆنێل بە تۆنێل دەهات بن بۆ ئەو ئیشەی و زیاتر لە دە ڕۆژ بەلانی کەم پێوە خەریک بووبن ئەو شوێنەی کە شکاندویانە جگە لە پۆڵایینی قاسەکەی لە هەر چار لای قاسەکەی 50 سانتیمەتر بە ستورایی شیش و کۆنکریتە بۆیە ئەوانە توانیتیان بگەنەوێ و ئیستغلالی شەوانی جومعەیان کردووە خۆیان بە هیچ شێوەیەک لەلایەنی کامێڕەکانی ناو دوکانەکە نەداوە توانیتیان بەشێکی زۆری یەک لە زەرنگەکانی شارەکەمان ببن و ئەمەش تحقیقمان دەست پێ کردو ئێستا ئومێدمان وایە کە بێشک بە هاوکاری هەموو خەڵکی بتوانین بگەین نەتیجەیەکی باش لە ئاشکراکردنی ئەو دزێکە بەڕاستی ئەو نەوە حاڵەتە خەتەرە نەک بەسەر ئەوەی کاسبکارێک کە تووشی زەرەرەبی بە بەسەر هەمومانەوە کێشە و کێشەیە کێشەی هەموو حکومەتە کێشەی هەموو خەڵکی سۆرانە و ئینشاڵڵا بە هەموو هیمەتی هەموو لایەک بەدواداچوونی باشی بۆ بکەین لێکۆڵینەوەی باش دەست پێ کرا و ئەگەین نەتیجەیەکی باش.